بەڕێزان بۆ پیشاندانی شاشەی مۆبایلەکەمان لەسەر تەلەڤیزۆن چەند ڕێگایەک هەیە هەن لە مۆبایلەکان خۆی بەرنامەکەی تایە هەنێک شێوێ بەرنامە بداگرین. بۆ نمونە مۆبایلە ئیسە سامسۆنگە ئەمە داگرینە خوارەوە، شاشەکەمان هێنایە خوارەوە، لێرە نووسراوە سمارت ڤیو، یان هەنێک یان نووسراوە سکرین میرەر. لەسەر ئەم سمارت ڤیو کلیکێک بکەین ئەگەڕێ بە دوای ناوی تەلەڤیزۆنەکە. لەسەر ئێمە تەلەڤیزۆنەوە ئێل جیە، لە ئەم ناوی تەلەڤیزۆنەکە لێرە دەرچوو، کلیکە لەسەر ناوی تەلەڤیزۆنەکە دەکەین ستارت ناو. چاوەڕێەکەین سێت بکەین لەسەر شاشەی تەلەڤیزۆنەکە لە خوارەوە، ئەو هینە دەرچێ میراکل کۆنێکشن. ئێستا مۆبایلەکەمان، شاشەی مۆبایلەکەمان لەسەر تەلەڤیزۆنەکە دەرچوو. هەرچیمان وێ بۆ نمونە، ئەگەر هەرچی بەرنامەیەک یان شتێک لێرە بکەینەوە لەوێ دەرەچێ. ئەگەر بمانەوێ شاشەکە بە پڕی دەربچێ، ئەم قوفڵەکەین کە ئەمە ئەتوانێت لەگەڵ گۆڕینی دەست شێوازی مۆبایلەکە لەوێ ئەوێت چێتە سەرباری پانی. وەکۆی بینین سەر شاشەی مۆبایلەکەمان لەسەر تەلەڤیزۆنەکە دەرەکەوێ. زۆر سپاس بۆ سەرکردنی ڤیدیۆکە بە هیوای سوود لێبینینی.